من ناوم هێرش ڕەشید عەلیە، لە ساڵی 999 ئیشەکەم لێرە. پێشتر لێرە لە چەند وەسایەک لەگەڵمانە ئیش کرد، بەس ئەوان لێرە نەماون، زۆربەیان سەفەریان کردووە بۆ دەرەوەی وڵات. لێرە ئێمە ئێستا 5 کەس 5 وەسای ئیش دەکات. ئیتر ئەو هەر کەسە و مشتری خۆی تایبەتە، هەنێ مشتری تریش کێتە ژرۆانێ یەکەم جارێتی چێ دەستی بەتاڵ دەتوانین بۆ چاکن. قەڵەباڵێکی زۆرە بێت لەو 2 ڕۆژەی پێش جەژنە، بەس بەڕاستی دەلاک زۆر زۆر هیلاکە بێت، چکا زۆربەی گەنجان هەمویان حەز دەکەن بۆ ڕۆژ جەژن قژیان تاشن و قژیان ڕێک و پێک بێت. هەمووی لەو ڕۆژەیە لەو شەوەیە زەخت دەکاتە سەر دەلاک، بە تایبەتی دەلاک زۆر زۆر بێتاقەت و هیلاکە بێت. ئەم ساڵ لەگەڵ ساڵانی پێشوار زۆر فەرقی، لەبەر ئەوەی لە ڕووی تۆزێ پارە تۆزێ کەم بۆتەوانێ، تۆزێ تەسیر کردو سەر خەڵک. ئیتر خەڵک لاچێ نەتوانێت بێتە ناو بازار یان شوێنی نزیکتر و هەرزانتر هەبێت. بەعزێ مۆدێلی کۆنتریش ئێستا هاتوتەوە گەنجان بەکارێن، وەکو پێڵن جۆری مۆدێلەکە پێڵن کلاسیکی. بەس جاران هەنێ مۆدێل هەبوو پیانەوە فەڕەنسی و سویدی و نازانم ئەمریکی و نوعشتانە، بەس ئێستا ئەو مۆدێلانە تۆزێ کەم بۆتەوانە. ئەو مۆدێلانە زۆربەی لە مومەسیل و یاریزان و هونەرمەندەکان وانە زیاتر وەرەگیرێت. گەنجانی ئێرەش عەینەن ئەوان تەقلیدی ئەوانەکەنەوە. ئێستا نابێت خەڵک گوێزانی عادی بۆ بەکاربێنێ، بێ گوێزانەکە سەفەری بێ بۆ یەک جار بەکاری بێنێ فڕێت بێ. ئێتر ئەم لەزگەی پشتمل هەیە و شتەکان هەمووی سەفەریە زۆر بێ.